پرسی لا مرکزی جارێکی دیکە بە گەرمی دێتەوە بەرباس. ئەم جارە یەکێتی بە فەرمی و بە پرۆژەوە هاتووەتەوە پێشەوە. پارتیش پرۆژەی لا مرکزیەت بە پلان دەزانێت. ئەندامێکی فراکسیۆنی پارتی لە پەرلەمانی کوردستان لەسەر پرسی لا مرکزی و بە هەرێمکردنی پارێزگای سلێمانی ڕایدەگەیەنێت. هەر کاتێ باسی چاکسازی کرابێت و هەنگاوی بۆنرابێت، باسی دوو ئیدارەیی و بە هەرێمکردنی سلێمانی هێندراوەتە ئاراوە. لا بەرامبەریشدا ئەندامێکی ئەنجومەنی پارێزگای سلێمانی لە فراکسیۆنی یەکێتی دەڵێت ئەم جۆرە کاردانەوە میدیایانە بۆ یەکێتی جێگەی گومانە، بەو پێەیە یەکێتی ڕێککەوتنی سیاسی لەگەڵ پارتی هەیە و ناکرێت ئەم جۆرە لێدوانانە بدرێت. ڕاستیەکەی بە هەرێمکردنی سلێمانی واتە جیاکردنەوەی هەرێمی کوردستان و دەستکاریکردنی سیستەمی حکومڕانێتی هەرێمی کوردستان و دەستکاریکردنی قوارەی دەستوری هەرێمی کوردستان. هەرێمی کوردستان بە سێ پارێزگا ناسراوەکەی دان پێنراوە لە دەستوری عێراق کە هەرێمێکە بە نێوی هەرێمی کوردستان سێ پارێزگای سەرەکی لە خۆ دەگرێت. ئێستا پارێزگایەکیش زیادە بووە، خۆتان نەزانن پارێزگای هەڵەبجە. بۆیە جیاکردنەوەی سلێمانی بە نێونیشانی هەرێمی سلێمانی بێ، بە نێونیشانی سەربەخۆی سلێمانی بێ لە هەرێمی کوردستان و قەتیسکردنی سلێمانی لە هەرێمی کوردستان خۆی لە خۆیدا پێنگاوێکە بۆ بچووکردنەوەی قوارەی هەرێمی کوردستان و هەڕەشەیەکی یەکجار مەزنیشە سەر ئاسایشی هەرێمی کوردستان. لە ڕاستیە یشتی نیشتیمانی کوردستان پەیپەڕی خۆی بڵاو کردوتەوە و لە مانگی دوانزەوەیەتی بەلایانی پێکەنەری کە سەرەکی کە پارتیە چاوەڕوانی تا کۆتایە ماڵە ئەم مانگە واتە مانگی کانونی دووەم پارتی وەڵامێکی هەبێ و چەندین گفتوگۆ دانوستان کراوە بەڵام مەرزنی هەموان ینی بۆ ڕاگەیاندو لە بەرچاوی کامێرا بێتن هەم یەکێتی هەم پارتیەم گۆڕان بۆ پێی هەرسێکیان لایانی سەرەکی حکوومەتن و ئەم بابەتەش پێویستی بە بڕیاری ئەنجومەنی وەزیران هەیە وەکە ئەو سێلایانە تیایدان لەبەرەوە چەند هەنگاوێکنراوە چەند ڕەشنووسێکی دیکە ئامادە یزگەلەوە یەکێتی نیشتیمانی کوردستان ڕەنگە تا کۆتایە مانگە پارتی وەڵامی خۆی بداتەوە بە یەکێتی نیشتیمانی کوردستان پەیوەندی بەوە نییە لە ڕاستیە و ئەم بابەتە ئەسەن بۆ یەکێتی جێگەی گومانە ئەو نەوعە لە ڕەتفعل و کاردانەوە بۆ پێی کە ئێمە ئیتفاقی سیاسیمان هەیە لەگەڵ پارتیا بۆ پێکهێنانی کابینەکە. ئێستا ساڵی شەش مانگ بەسەر ئەو ئیتفاقە تێپەڕیوە داوای جێبەجێکردنی ئەوە ئەکەین، ئەو ئیتفاقە سیاسیەکەین، ئەمە تەنها دیتەیل و تەفاسیلی ئەو ڕێککەوتنێک هەردوو لا ئیمزایان کردووە. ئەم جۆرە لە ڕەتفعلی توندی میدیایی بۆ ئێمە گومان دروستەکە کە دیارە نایانەوێت بۆ جۆرە ینی ڕێز ئیمزاکەی خۆیان بگرن. بەڵام ئەم پرۆژەی ئێمە پرۆژەیەکە بە دەنگی خەڵکەکرێ. ئەندامێکی دەستەی بە هەرێمکردنی پارێزگای سلێمانی ڕای دەگەیەنێت. پرۆژەی لامەرکەزی و بە هەرێمکردنی سلێمانی دوو پرۆژەی جیایە. ڕەنگە پرۆژەی لامەرکەزی لەلایەن هێندێک لایەنەوە بۆ وەرگرتنی پۆست و پلە پشتیوانی بکرێت، بەڵام پرۆژەی ئەوان تەواو جیاوازە و خەڵک پشتیوانی دەکات. زۆر جار باسیەوە کرد کە ئەم پرۆژەیە لەتکردنی قوارەیە. ئەمە دایمە حیزبەکان حیزبی دەسەڵات دایمە کە پرۆژەیەک یەتە ئاراوە و ئەزان ئەم پرۆژەیە خەڵک بەهانایەوە ئەچێ و ترسیانە دەسەڵاتی خۆیان هەیە. دایمە ئەم جۆرە قسانە فڕێنە ناو خەڵک کە ئەمە لەتکردنی قوارەیە و کە ئەمە بەشکردنی خاکە و نەخیر ئێمە پێمان وایە ئەوانن خاچیان بەشکردووە، ئەوان نەوت سەرۆت و سامانیان بەشکردووە، ئەوانن هەموو شتێکی ئەم وڵاتیان لە توکوت کردووە بەشیان کردو بەسەر خۆیاندا. لا مرکزیەت پرۆژەیەکی حیزبیە. حیزبەکانی ئەم دەڤەرەی یەکێتی و گۆڕان و لایەنەکانی تر ناو بەناو ئەم پرۆژەیە تەرحەکەن. ڕەنگە زۆر جار بۆ مەرامێکیان هەبێ، بۆ دەستکەوتنی پۆستێکیان هەبێ، بەڵام تا ئێستا ئێمە کاری جدیمان نبینەوە لەلایەن مەرکەزیەتیشە. بەڵام ئەم پرۆژەی ئێمە پرۆژەیەکە بە دەنگی خەڵک ئەکرێ، واتە خەڵک کە دەنگی پێدا هیچ لایەنێک ناتوانێت بەرەنگاری بێتەوە، چونکە لە دەستوری عێراقیش ڕێی پێدراوە و ئێمە ئێستا کاریشمان بۆ کردووە و بە دەنگە و هاتنێکی زۆر باشیشی هەیە ئەم پرۆژێ. پێشتریش پرۆژەی لامەرکەزی لە ئەنجومەنی پارێزگای سلێمانی تاوتوێ کراوە و ڕەوانەی ئەنجومەنی وەزیران کراوە، بەڵام لەم ساڵدا جارێکی دیکە پرۆژەکە لەلایەن یەکێتیەوە هێندراوەتەوە ئەنجومەنی پارێزگای سلێمانی. بەڵام ئەم جارە پرۆژەکە گۆڕدرا بۆ لامەرکەزی کارگێڕی و دارایی. ئێستا یەکێتی چاوەڕوانی پارتیە وەڵامی پرۆژەکە بداتەوە، بەڵام تا ئێستا پارتی قبولی نەکردووە. بەشێکی دیکەش تەرقاڵی پرۆژەی بارێمکردنی پارێزگای سلێمانی و چەند پارێزگایەکی دیکەن کە ئەوانیش دەڵێن ئامانجیان خزمەتکردنی ئەم ناوچەیەیە کە بوتەی خۆیان لەلایەن پارتیەوە ناحەقی زۆری لێکراوە. ئامانجیان گرانەوەی سامان و دەهاتە بۆ ئەم دەڤەرە و ئێستا لە قۆناغی کۆکردنەوەی واژۆی هاوڵاتیاندان. رامیار عوسمان، کەناڵی پەیام، سلێمانی.